لە چوارمانگی کۆتایی ساڵی 2014دا هیچ بەڕەخۆراکێک بە هاوڵاتیانی هەرێمی کوردستان و عێراق نەدرا. لە ئێستادا وەزارەتی بازرگانی حکوومەتی عێراق بڕیاری داوە بۆ هەر تاکێکی خێزانۆکو قەرەبوو 18,000 دینار بدرێ. هاوڵاتیانی دەڤەری گرمیان نیگەرانی خۆیان دەردەبڕن و باسەوە دەکەن لەم دۆخە ئێستادا کە قەیرانەکان تەنگی پێڵچنێون ئەو پارە بەشی هیچ ناکات. 18,000 وەڵای ڕاستی بیدە دەست مناڵێکەوە بوو کە شوشێکی وە ناکە. تخوا 18,000 ئیمڕە بەشتیەکە بەس ئەوە نەتە پێژم. لەم ڕۆژ گرانیە. وەڵا 18,000 هیچ کارە پینە ناکە، بەڕاستی سوودێکی نییە. لەبەرەوە خەیرانە و ڕاتب نییە و هیچ نییە و ئیش و کار نەما و خەڵک دانیشتە 18,000 هیچ سوودێکی نییە و ئینسان سوپادە لێ ناکات. لە باشێری کەلاری ناوەندی دارێک گەرمیان 157 بریکار بوونی هەیە. بەڕێوەبەری کۆمپانای خۆراک باستەوە دەکا کە ئەو پارەی دیاری کراوە بۆ هاوڵاتیان لەلایەن وەزارەتی بازرگانیەوە دیاری کراوە. لە ئەمڕۆوە بریکارەکانی خۆراک سەردانی بانقەکانی کفری و کەلار و دەربەنیخان ئەوانەی ڕزگاریشنا هەیە ڕزگاریش توانن سەردانی بانکی کەلار بکەن بۆ وەرگرتنی ئەو بڕەپارەی کە تەرخان کراوە بوویان. ئەم 18,000 وەزارەی بازرگانی عێراق تەخمینی کردووە بۆ هەر هاوڵاتیەک، تاوانە بە گوێرەی محافظات چەگۆڕێ. ئیسا سلێمانی 18,000. هاوڵاتیانی هەرێمی کوردستان لە کاتێکدا 18,000 قەرەبووی خۆراک لە وەزارەتی بازرگانی حکوومەتی عێراق وەردەگرن پارەی چوارمانگ و پێنجمانگی مووچەی قەرزیان لە لای حکوومەتی هەرێمی کوردستانە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گرمیان.